وانەیەدا باسی select کردن دەکەین، واتە دیاریکردن. بۆ ئەم کارە دەچینە سەر ئەم ئامرازە، ئامرازی select کردن. دێین لە track ی یەکدا کلیک دەکەین کە دەبینین ڕەنگی ماوسەکەمان بەم شێوەیە لێ هاتووە. کاتێک کە کلیک دەکەین هەر ڤیدۆیەک یان هەر وێنەیەک لە track ی یەکا بێت هەمووی دیاری دەبێت بەم شێوەیە. و لەسەر کیبۆردەکە دەست دەنێین بە دوگمەی shift دا بۆ ئەوەی بمانەوێت track ی دوو دیاری بێت. دەبینین ماوسەکەمان بەم شێوەیە لێت هەموو ڤیدۆکان دیاری بوو بەم شێوەیە و دەچینەوە سەر ئامرازی select ڕای دەکێشین بۆ دواوە بەم شێوەیە. ئەم ئامرازە سوودی دەبێت، ئەم ئامرازی select کردنە سوودی دەبێت بۆ ئەوەی کاتێک کە کارێکمان کردووە نەمانەوێت تێکچێت و بمانەوێت بیهێنینەوە سەرەتا بەم شێوەیە یا بیبەین بۆ دواوە بۆ هەر جێگایەک بمانەوێت، نەمانەوێت کارەکەمان تێکچێت.